سڵاوتان لێ بێ ئەم کاتەتان باش بەڕێزان لە سۆراغی ئەم جارە لەگەڵتانم جارێکی دیکە خەمی ژینگە بۆ بەتە هەوێنی سەرەکی بەرنمەکە ئەم جارە هاتوومەتە هەڵەبجەی تازە لەگەڵ پۆلیس و دارستانی شارەزوور و بە یاوەری بەشی پۆلیس و دارستانی سەیدسادق بە مەیدانی دەچینە سەر دەریاچەی دەربەندیخان، ئێستا ئێمە لە سەروەختی قەدەغەی ڕاوەماسیداین، وەک دەزانن کە ساڵانە وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان لە ناوەڕاستی مانگی ئازار تا کۆتایی مانگی حوزەیران ڕادەگەیەنێ بۆ قەدەغەی ڕاوەماسی کە بە هیچ جۆرێک هیچ کەسێک بۆی نییە لەم کاتەدا ڕاوی ماسی بکا، بەڵام بەداخەوە هەندێک جار هەندێک زانیاری و سەرەداو هەیە کە هاوڵاتیان پێشێلی ئەم بڕیارە دەکەن. دەچین و مەیدانییەن دەچینە سەر دەریاچەکە لەگەڵ کارمەندانی بەشی پۆلیس و دارستان ماندوونەناسانە کە ئەمە کاری ڕۆژانەیانە، ئەمجارە ئێمە لەگەڵیان و یاوەریان دەکەین تاکو بزانین چالاکییەکانیان چین، هاوڵاتیان تا چەند پابەندی ئەم بڕیارەن. بۆیە لەگەڵمانا بن بە شێوەیەکی مەیدانی ئەمڕۆ و تاوەکو درەنگانێکی شەو لەگەڵ ئەم ستافە ماندوونەناسە دەبین و پێکەوە پرۆگرامێک تۆمار دەکەین و پێتان دەڵێین کە دەبێت چۆن پابەندی ئەو ڕێنماییانە بن کە دەردەچێت بۆ پاراستنی سامانی ئاژەڵ لە هەرێمی کوردستان بە گشتی، بینەر بن لەگەڵمان. پێشتر لە دەستپێکی پرۆگرامەکە ئاماژەم پێدا کە ئێمە هەوڵەدەین لەگەڵ ئەفسەران و کارمەندانی بەشی پۆلیسی دارستان و ژینگەی هەم شارەزوور هەم سەیدسادق هەم دەربەندیخان و ئۆپراسیۆنێکی مەیدانیان هەیە لەناو دەریاچەکە لێرە و لە دەریاچەی دەربەندیخانیش و یاوەریان دەبین هەوڵەدەین ڕووماڵ بکەین ئێستا هاتوینەتە ڕۆخی دەریاچەکە لەگەڵ ئەم ئەفسەر و کارمەندانە بەڕێکەوین چەند بەلەمێکی مامناوەند و بچووکیان ئامادە کردووە پێی دەچینە ناوەڕاستی دەریاچەکە و ئێمە ئومێدەوارین هیچ تۆڕێک بەدی نەکەین لەم سات و سەروەختی قەدەغی ڕاوە ماسی خۆ ئەگەر تۆڕێکی لەو شێوەیەشە بێ ئەوە بە ناچاری دەبێت ئەم کارمەندانە هەڵی بگرنەوە. حەزەکەم بە خێرایی چەند پرسیارێک لێرە لە ڕۆخی دەریاچەکە بکەم لە هەریەک لە کاک ئیسماعیل و کاک بورهان کە هەردووکیان ئەفسەرن و لێپرسراوی هەریەک لە بەشەکانی پۆلیس و دارستانی ژینگەن لە شارەزوور و سەیدسادق. سوپاس کاک ئیسماعیل، کاک بورهان بۆ ئەم دەرفەتە بۆ ڕێکخستنی ئەم چالاکییە. حەزەکەم کاک ئیسماعیل بە کورتی لە جەنابت بپرسم ئەمڕۆ ئێمە لێرەین لەگەڵ ئەم کارمەندانە بۆ کوێ چین و پرۆسەکە چۆنە بە کورتی پێم بڵێی؟ سەرەتا بەخێر بێن ئێستا ئێمە بەواری ئەم سێ بەشە ئەمە دەریاچەی سیروانە لێرە بەرنمەیەکمان داناوە وە کێوماڵی هەم دەریاچەکە بکەین ئە لێرەوە سنووری بەشی شارە زۆرە دەستی پێ ئەەکەین و ئەو بەریش سنووری بەشی سەیسادەقە و لە کە لێرە دەرەچین سنوورێکمان بەشێتە بەشی هەڵەبجەی شەهید و بەشێکیشمان دەبێتەوە بەشی دەربەنیخان و شارەزوور ئێستا مەدانیەوە هەرسێ بەشەکە ئامادەیە و مەدانی ئەڕۆینە ناو دەریاچەکە و بە چاوی خۆتان بیبینن کە چۆن دەریاچەکە توانیومانە ئەم فەترە ماندوونەناسانە بیپارێزین. زۆرمان پێ ئەچێ یانی کاتی وەڵاهی ئۆپراسیۆنەکەتان؟ ئەگەر بمانەوێ کاتەکە تەواوی بکەین بە دە سەعاتیش تەواو نابێت لەبەرئەوەی دەریاچەکە زۆر دوورە و شوێنەکان زۆرن بەحرەکە بەرفرەوانە و بیشمانەوێ بە سەریعی بڕۆین و زۆر. سەلامەتی تیمەکەتان لە سەرووی هەموویەوەیە دیارە تیم و هەوڵەدەین کارمەندەکان. ئینشاڵا بە سەلامەتی ئینشاڵا بە سەلامەتی ئەڕۆین و هەوڵیش ئەدەین بە شێوەیەکی وا بڕۆین کە تیمەکان زەرەر نەیەن. باش کاک بوران سوپاس بۆ جەنابیشت تۆش لەگەڵ بەشێک لە تیمەکەت یاوەریمانەکەی ئەمڕۆ ینی ئەم جۆرە کارانەتان زۆرە ینی هەفتانە دەرەچن بۆ ئەم ئۆپراسیۆنانە؟ ئێمە سەرەتا بەخێر بێن سەر چاو ئێمە منەک هەفتانە ئێمە ڕۆژانە دەرەچین شەوانە هەموو ڕۆژێ هەموو ڕۆژێک بەلەمەکانمان مەفرەزەکانمان بەردەوام لە دەرچووندان بە شەو و بە ڕۆژ ماندوونەناسانە ئیشی خۆیان ئەکەن و زۆر سپاسی کارمەندەکانیش ئەکەین بەڕاستی بە تەواوی هیلاک بوو هیلاکە بن لەم دەریاچە دەریاچەکەیشیان پاراستووە و دەستیان خۆش بێ. زۆر باشە جا حەزەکەم وردە وردە بەڕێ بکەوین لەگەڵ ئەو ستافە ماندوونەناسەوە پێکەوە بچینە ناو دەریاچەکە و دەست بە کارەکانمان بکەین. فەرموو. کاتا گیان دەستت خۆش بێ لە کاتمان گرتی تۆ پێم بڵێ ئەم ماوەیە قەدەغەی ڕاوە بێ ئیش نەبوون؟ بەرە وەڵا. بە چیەوە خۆتان مەشغوڵەکەن یانی؟ وەڵای هەر بە کشتوکاڵ و فەلاعەتیوە. تا ڕاوەکە ئەکرێتەوە. ئەرە وەڵا. ئێستا خۆ داو نابێ ئەو یەکەم ڕۆژەی کە قەدەغەی ڕاوە شیە بەتەمابی لە کوێ تۆڕ بنێیتەوە؟ بە درۆوە ئەینێنەوە. بۆ؟ لەو کاتا کە ئەینێنەوە ماسی نەماوە. ئەو وەختی قەدەغی ڕاوە؟ ئارە بۆ؟ وەڵا. ئەی لەو کاتا کە مەنع ئەکرێتەوە ماسی نامێنێت. گەرمە کا ماسی ئەڕواتەوە بۆ خوار ئەچێتەوە بۆ بن ئاوی لای شەمێران. ئەها ئەی یەعنی هیچ ئیستیفادەی نییە؟ نا وەڵا. باشە ماسی کە. پێشەوەی پێشەوەی قسە بکەین باسی ئەوە بۆ کرێ وتم ئەم ئەم ماوەی قەدەغەیە زۆرە. زۆر زۆرە. بۆچی زۆرە یانی خۆی لە. حاڵەتە سروشتیەکەی چەنە؟ حاڵەتە سروشتەکەی خۆی 40 شەوە. بەڵێ. خۆی لە قانونی ئێراقۆ 40 شەوە بەس ئەمان سێ مانگ و 20 شەو زۆرە. هەر ئەم ساڵ وابوو یان هەموو نا ساڵ؟ هەموو ساڵێ وابووە لە بەڵێ. پانزەی سێ مەنعە بۆ پانزەی شەش یانی خوا ڕابەرداری نییە بۆ کۆ باشە ینی وەکو ئەزمموی خۆ کە چەند ساڵێکی زۆرە ڕاوی ماسیەکە ینی بژێویتان دەربەزیە لەسەر ئەم ڕاوە ماسیە؟ ناوەڵا ئەم بەحرە زانی چۆنە مامۆستا گیان ئەم بەحرە لە کاتێکا کە مەنع کرێ ئەگەر حکومەت تالب بێت بەڵێ. پەنجە ماسیمان هەیە سپاس بۆ خوا حکومەتیش لە خوا بە زیایە دەوڵەمەنە بەڵێ. لەو کاتە کە بڵێن لە پانزەی سێ مەنع دەکرێت ئەتوانێت پەنجە ماسی تێ بکا. ئەی بۆ تێ ناکا؟ بۆ تێ ناکا پرسیار لە خۆیان بکە. ئێوە خۆتان یانی ئەوەنی کە لەم دەریاچەیە ڕاوتان کردووە ینی جۆری ماسیەکەی یان ئەو ماسیانی کە لەم دەریاچەیە جێی بایەخی خەڵکن یانی خەڵک حەزی لێکە؟ بەڵێ حەزی لێکە ئیستا ئێمە ماسیمان هەیە لەم بەحرا ئێمە عەرەب پێ ئەڵێ شبوت ئێمە پێ ئەڵێن سوورە ماسی بزەمانەیە کوڵەمانەیە ئەوانە پۆلێک ماسی خۆشن یعنی هەیە هەر سروشتیشە یعنی تا ئەم گەرا حکومەتێ لەم بەحرا ماسیەکە هەموو کات بڕۆ لە هاوین لە پایز لە زستان بەڕاو ڕاوچیان ئیسفادەی لەکەن بەس ئەو ماسی سوورە نا. کیلۆیە ماسی ئەدەن بە چەند بەکاڵی کە بۆنە لەسەر بەحرەکە ڕاویەکەن؟ 6000. دیارە ئێوە ئەیفرۆشن بە جوملە و خەڵک دێنێتە بازاڕ و بەڵێ بەڵێ ئەو بە کاتە پێنجە و بە ئەگاتە شەشە دەستی بەڵێ هاوڵاتی. بەڵێ. ئەو پێداویستیە سەرەکیانەی بۆ ڕاو بەکارنزم هەر تۆڕانی بۆ هەر تۆڕ ڕێگاکانی و ترامەی نازام تەقینەوە هەندێک شت هەیە کە ئەوە بەکارێنەوە کۆمەڵێ خەڵکن یعنی سەرەکەی کارەبا و کۆمەڵێ خەڵکن ئەوانە کە ئیشی تێنتی و کارەبا ئەکەن من قەناعەتم نین ئەوانە ڕاوچی بن چونکە ڕاوچی زۆران بەحرەی خۆشەوێت ئیستا ئێمە داواکارین لە خاتون بێگەر تاڵەبانی بەڵێ زۆر خەم خۆرە بەڕاستی بەڵێ لە ئەیبینم ڕۆژانە سەیری بەرنمەکانێکم ئەیبینم لە پێنجێن و داواکەن لێی خەڵک کشت و کاڵی کردو مەڵە ئێران شت بکاتە ئەم دیوە بەرگریان لێکە نایڵە شتەکانیان بێت ئەم دیوەدا بەروبوومی هەرێمی کوردستانی خۆمان ساقێت ئەم جارێ ئێمەیشم داوامان لە خاتون بێگەردە بەڕاستی خەمخۆرە یعنی نەک منێکی ڕاوچی 1300 ڕاوچی هەیە لەم دەریاچەی دەربەندی خانە ئەم داوامان بگاتە دەستی بتوانێت ئەم سێ مانگە مەنعە سێ مانگ و 20 شەوە مەنعە بیکا بە دوو مانگ یعنی هیچ ئیسفادەیەکی نیە وەکو من بزانێ ئەو ئەو ماسیە لە پانزەی سێ یەتە دەرۆ بۆ ماوەی دەشەوە ئەو گەرا گەرا داکات ئەو سوورە ماسیشمان هەیە ئەو سوورە ماسیە پێویست ناکات یعنی تۆ بڵێ لە مانگی پێنجا گەرا داکات ڕۆژانە کە هەر ڕاوچی کەوتە ناوم دەریاچەوە ئەو سوورە ماسێ خۆی بۆ خۆی خی گەورە وا دروستی کردووە دەعفەوێ ڕا لە بنی قۆچێ بۆ قوڵایەکان گەرا داگا یعنی ئەم گرتنە کە ئیسا لێ ئەگیرێ بە تۆڕ و بە قاچاخی و ئەمانە لێ ئەکرێت لەو کاتیا من ئاکرێت و لێ ناگیری قەنەعات و هەبێت من ئەتوانم بڵێم هەموو ساڵەکان ڕا 200 کیلۆ سوورە ناگیرێ لەو بەنا لەو کاتاکە ئەکرێت ئەوە چێتە بنی ئاوڕا ساڵ بۆ ساڵ بەس ڕە لە مەنعا ئیسفادەی لێ ئەکرێت کە مەنعەکەش کورت کرێتەوە کەس ئیسفادەی لێ ناکات. ئێستا لە ناوەڕاستی دەریاچەی دەبەندیخانین دوای ئەوەی زیاتر لە کاژمێرێک لەگەڵ برادرانی پۆلیسی دارستان و ژینگە هاتین و بە بەلەم خۆشببختانە تاکو ئێستا هیچ تۆڕێکمان نەبینیوە ینی پێشبینیەوەمانە کرد کە خەڵکانێکە بن کە لەم وەرزی قەدەغەیە تۆڕیان نابێتەوە لە ناوەکە بەس خۆشببختانە هیچ تۆڕێکمان بەدی نەکرد جا نازانم دیارە دواتر بەشێکی بەرنمەکە ئەبینە دوای ئێوارە نازانم گەر شەو تۆڕ ببینین حەزم کرد هەر لێرە هەندێک پرسیار بکەم و هەندێک گفتوگۆ لەگەڵ کاک بورهان و کاک ئیسماعیل بکەم کاک ئیسماعیل پێم خۆش بوو بەڕاستی کە شتێکی تۆمان نەبینی هەر زوو پرسیارم لێگرێم و چی بوو هیچ بوو خۆشتان ئەنی جەنگل خۆشیتانە کە ئەو کاژمێرە هاتین شتێکی تۆتان بەدی نەکرد. وەڵا سپاستان ئەکەین ئێمە بەڕاستی دەریاچەکە هەر ئەوە نەبێ بڵێن ئەمڕۆ هاتوین بۆ بەرنامە ڕۆژانە ئەم سێ بەلەمەی ئەم سێ بەشە لە سنوورەکە دەگەڕێن چاودێری ئینەکان دەکەین بەڵام زۆر جار ئەوانەی کە تۆڕەخەن شەو درەنگ تۆڕەخەن یان دەم و بەیان تۆڕەخەن خۆشبەختانە توانیومانە ئەوانش دەست بین بەسەر ئەو تۆڕانەشا و زیاد لە بە سەد تۆڕ و بە 200 تۆڕمان گرتووە و زیاد لە سی چل بۆ کەس هاوڵاتیشمان گرتووە و ڕووبەڕووی دادگامان کردووە هەر لەم مانگا و ئیجرائاتی تەواومان کردووە و هێزەکانمان شەو و ڕۆژ دەستبەکارن و بێ ئەوەی بەبێ ئەوەی هەست بە ماندووبوون بکەن. باش کاک بوران حەزەکەم بێمە لای تۆ پرسیارێک لێ بکەم بەڕاستی ئێوە پێویستان بە کەرەستە و ئامێری زۆر باشە ینی ئەوەی من ئەمڕۆ تێبینیم کرد ینی ئەو سێ بەلەمەی کە بێ ئێمە بوو دوانیان زۆر زۆر لە پێشەوە بوو دانێکیان زۆر زۆر لە دوا بوو لە تۆم پرسی وتەوە بەلەمەمان قوتێکی ئەوتۆی نییە یعنی هەست ناکەی پێویستە حکوومەت هاوکارتان بێ بۆ ئەوەی کەرەسی باشتان بۆ دابین بکە ئەمە ئەنی قوت و هێز و تااقەتێکی زۆری وێ بەڕاستی ناوم دەریاچەیە. زۆر سپاس بۆ بەڕێزتان وەڵای من داواکارم لە ڕێگەی بەڕێزتانەوە هەم لە ڕێگەی بەڕێوەبەرایەتی خۆمانەوە چەند جارێک داوای بەلەم و ماتۆڕمان کردووە لەبەرئەوەی ئێمە ئەو بەلەم و ماتۆڕەی ئێمە لە 2012 ەوە ئیش ئەکا لەو بەش و بنکە بەڵێ. بەلەمەکەیشمان خراپ بوو لەسەر بودجەی قایمقامیەت بۆیان بەلەمێکی ئاسنیان بۆ دروست کردین ماتۆڕەکەمان بێکەڵکە و لە بۆیان دروست کرانی دەستکرد دیێرەیە بەڵێ بەڵێ بەڵێ. لەوحە بۆیان دروست کردین بەلە ماتۆڕەکەشمان بێکەڵکە لە ڕاستیە چەند جارێکیش داوامان لە بەڕێوەبەرایەتی کردو ئەوان لە ڕێگەی خۆیانەوە نووسراویان ئاراستەی سەرو خۆیان کردو بۆ دابینکردنی ماتۆڕێک بەس بەداخەوە تا ئێستا بۆیان دابین نەکردین دوایتر لە ڕێگەی بەڕێزتانەوە ئەگەر بکرێ داواکاریەکمان تووشی بۆ بکەنەوە. گرفت و بڵێن عەتەڵات و شتە بن لێ زۆر لەناو جاریش زۆر دەریاچەکە. جاریش ئەوە سایەقەکەمانە نەی پرسە جاری وا هەیە بە شەو تا بەیانی لە ناو ئەو بەحرا ئەمێنێنەوە لە بەرەوەی ماتۆڕەکەمان لە کارەکەی و بە عەمەل ئەی نایەن. کێ دێ بەدا ئەی تا بەیانی لە ناو تا دەریاچە بەیانی ئەبن. لە ناو دەریاچەکە ئەمێننەوە. کێ دوای هاوکاریتان وەڵی ئەکا؟ دوای سەیارە و یا بە پۆلیس ئەنێرین بە دوایانا یا ئەوەی کە بەلەمە ماتۆڕەکە چاکە مۆسایەک ئەنێرین بۆمان چاکە و ئەیەنین. بەڵێ بەڵێ تێچووی بۆ نەکڕینی بەلەمێک چەند ئەگە بەلەمێکی تازەتان بۆ واللهی بکڕن؟ نوعی هەیە ئیسە بەلەم ماتۆڕ و بەلەم هەیە بە دەفتەرە هەیە بە دوو دەفتەرە هەیە بە چل وەرەقەیە هەیە بە سییە ئیتر نوعەکان ئەزانی نوعی یعنی هەیە. یان 10000 دلار و 20000 دلار بەڵێ یعنی بەڵێ. هەرزانترین تا بەڵێ. هیچ گفتیان پێ نەداون یان چوزانم وەڵاهی لایەنێ داواکاریمان کردووە ئێمە لە ڕێگەی خۆمانەوە بەڕێوەبەرایەتیش سەروی خۆی داوای لە سەروی خۆمانمان کردووە بەس تا ئێستا هیچ جوابێکی نییە. ئەشێ خەڵکانێکیش هەبن یانی بۆ خزمەتی ژینگە و بۆ پاراستنی ئەم سروشتە جوانی کوردستان هاوکار بن یانی دیارە حکوومەت نا خەڵکانێک کە دەست ڕۆیشتوون وەڵای و لە سوزانن حەقیقەتا وایە بەس ئێمە وەکو خۆمان ناتوانین لەبەرئەوەی خۆ دەزانی لەم سنوورا کۆمەڵی خەڵکی لێیە ڕاوچین بەڵێ ئەگەر بەیانی بێت و حاڵەتێکی وا بێ لەوانەیە کابرا بە مەسڵەحەتی خۆی بڵێن بڵێ من بۆی دابینەکەم و بۆی بەیانی چاوپۆشیەکی لێ بکەی جا ئەوە بۆ ئێمە نابێ. باشە وەکو کاک ئیسماعیلیش باسی کرد وتی کە ئەشێ لەوانەیە شەو یان بەرەبەیان لێرە خەڵک تۆڕ بنێتوانی لەو کاتانە شایوە هەر دەرچوونتان ئێمە هەیە؟ بە شەو و بە ڕۆژ مەفرەزەکانمان دەرچوون دەکەن هەردوو هەرسێ بەشەکە لە سنووری ئەمینا جاری وایش هەیە لەو شەوانەی کە دەرەچین ڕووبەڕووی کۆمەڵێک تەقە و شەڕ و ئەوانەیش ئەبینەوە ئیسە لە ئەم ساڵە وازم چوار حاڵەتی وامان هەبووە لە سنووری دەربەندیخانە چوار جار تەقەیان لێکردوون لە کارمەندەکانمان لە بەلەمەکان. باش کاک ئیسماعیل ئەو قسەی سەرنجی ڕاکێشام مەسەلەی ڕووبەڕووبوونەوەی خەڵک لەگەڵتانانی ئەمە زۆر تووشە بن زۆر ڕوبەڕوویە بنەوە ئەنی ئیجرائات چییە لەگەڵ ئەو کەسانە کە ڕوبەڕی تیمەکانیەوە بنەوە وڵی کە ئەداین چۆنە ئەوانە بە شەو ڕوبەڕوە بن جار کە ئاشکراش نین ئەوانە کە بزانین کێن و بیان ناسین و تا ڕوبەڕووی دادگایان بکەینەوە کابرا شەو ئێستا تۆ بەلەمێک بم دەریاچە دەڕوا لەو سەریاڵەوە تەقەی لێیەکە سەعات دووی شەو یان دوانزەی شەو یان چواری شەو یانی تۆ نازانی کێیە بەڕاستی چەندین جار ئەم شتانە نەوە بەڵام ئەوە چییە لەبەرچی تەقەیەکەن لەبەر ئەوەی زەرەرێک زۆر ئەکەوێت لە ئەوان تۆڕێکی زۆر ئەخەن ئێمە ئەو تۆڕانە هەڵگرن و کولفەی ئەو تۆڕانە جار وا بۆ شەو وا بۆ بایی ملیۆنێ تۆڕیان خستووە تۆڕەکانمان گرتوون هەمووی یان خۆیانمان گرتوون باشە ئەو تۆڕانە کە ئەیگرن ماسیشی پێوە بووە؟ بەڵێ زۆر جار ماسی پێوەیە ماسیەکەش ئەوەی کە بزانین نامرێ ماسیەکە بەرەڵاکەین ئەوەیشی کە بزانین مەسەلا زیندوو نابێت و تا جارێکی تر کەڵکیەوەی نەما بیخینەوە ئاوەکە ئەیبینەوە لەوێ لە دایرە بە لیژنە بەڕێز دادوەر ئاگدارەکەین و ئەیخەینە مزایدە بە مزایدێکی ئاشکرای فرۆشین و ئەنی ئەم ساڵ لە چاو ساڵانی پێشووترانی دڵخۆشی یان هەستی پێکی کە ینی خەڵک زۆر پابەندە بە قەدەغەکەوە؟ وەڵی با من یەک شتت پێ بڵێم خەڵک پابەند نەبوو وەکو پابەند. پابەند نەبووە؟ نا، بەڵام هێزەکانی ئێمە چاوکراوە بوون، هێزەکانی ئێمە توانیومانە بەڕاستی ناڵێم 100% کۆنترۆڵی دەریاچەکەمان کردووە، بەڵام 80% کۆنترۆڵی دەریاچەکەشمان کردووە و و توانیومانە لە ساڵان زۆر باشتر بیپارێزین، هەر بۆ نموونە ئێمە ئێستا ئەو بەشی سەیدسادق زیاد لە 40 هاوڵاتیمان دەستگیر کردووە. زیاد لە 200 بۆ 300 کیلۆ ماسیمان گرتووە، زیاد لە 100 تۆڕمان گرتووە، بەلەممان گرتووە. سەوڵمان گرتووە، کەڵەکمان گرتووە، ئەمانە هەمووی ڕووی دادگامان کردووە، بەڵام خۆشبەختانە هێزەکانی ئێمە چاوکراوەن، مەسەلا بۆ نموونە بەشی شارەزوور، بەشی دەربەندیخان، ڕەنگە ئەو بەشی شارەزوور زیاد لە 300 تۆڕی گرتبێت کاک برانوان یعنی تۆڕی تۆڕی گران بەهاش نەک تۆڕی بەردەم بەڵام بەڕاستی من لێرە داوا ئەەکەم لە حکوومەت ئەگەر ئەوێ ئەم سامانی ئەم دەریاچانە نەفەوتێت بەڕاستی هیچ کەرەسەیەکمان نییە ئێمە وەکو پێویست نە ماتۆڕمان ماتۆڕە نە بەلەممان بەلەمە نە پێوی نە شتی پێداویستیمان نییە وەکو پێویست بۆ کارمەندەکان بەڕاستی ئەمانە بە کولفە ئەکرێت ئێستا ئێمە هەمووی ئەو دەریاچە لەسەر لەسەر کولفەی خۆمان دروست کرا ئەو خاڵ و هەموو شتە ڕاستە ئەمساڵ بەڕاستی کاک عەمید پشتیوان هاوکارێکی باشمان بووە لە ڕووی بەنزین و لە ڕووی کۆمەڵێ پێداویساتی سیارەکانمانەوە ئێمە هەموو سیارەکانمان پەکی کەوتووە لێرە داوا ئەەکەم لە حکوومەت لە وەزارەتی کشتتوکاڵ لەو لەوەی کە پەیوەندی بەم ئیشەوە هەیە بەڕاستی ئاوڕێک لە دارستان و لەم دەریاچانە بن و کە ڕەوەتا بتوانین بەڕاستی وەکو پێویست کۆنتترۆلی سنوورەکە بکەین. دوو شەو سێ شەو ئێمە خۆمان ئەتوێنتە ناو دەریاچەوە یعنی ئەگەر بەو ئیمکاناتە کەمەوە یعنی خۆمان لەبەرەوە چ دێم معنەوەتی کارمەندەکانمان یعنی بەڕاستی بۆ پشتگیری کارمەندەکانمان کە ئێمە خۆم خۆمان نەبینن بەو دڵسۆزیە یێنە ناو ئیشەکەەوە بەڕاستی ئەوان ئەو نەترە معنەوەتان بەرزەوی ئەو نەترە شتە ئیشەکان لا خۆشەوێت من حەزم کرد ئێوە جەنابتان ئەم بەرنامەتان کرد. کاک دارا گیان سڵاو لێ بێ سڵاو لێ بێ تۆ ڕاوچیت وایە بەڵێ چەند ساڵە خەریکی ئەم کارەی وەڵی تقریبا لە 91 بوو 91 بەڵێ ها گەورەترین ماسی گرتبێتە ئالەم ناو دەریاچەیە چەند بووە وەڵی چەند ساڵی کە ئیشی ڕاوچێتی و کردووە تقریبا هەتا دە کیلۆیی دە کیلۆ بەڵێ ئێستا بە چیەوە خەریکن کە مەنعی ڕاوە؟ ئێستا وەڵا بە ئیشی فەلاعەتی بوو. باشە ڕاوچیەکان گلەی واکەن ئەڵێن مدەی ڕاوەکە زۆرە قەدەغەکەی بڵێن وایە یان هەر هەموو ساڵێ ئەمە نەیە خۆی؟ بەڵێ ئەخر ڕاستەکەی بەس مدەی ئەم مەنعی بڵێن مەنعەکە بەڵێ ئەم ڕاوە بەڵێ زیا زۆر زۆریان کردووە هەنی تۆ تا بیستی شەش زۆرە خۆی یەکی شەش ئیتر خۆی ئەم گەرا ئەمێنێت پێ وایە هۆکارەکەی چییە ئاوا درێژ کراوەتەوە؟ هۆکارەکەی ئەوەی ئێستا دەستخۆشی لەم برا پۆلیسانەیەکە من بەڕاستی ئیشێکیان کردووە ئیشێکی زۆر جوان. ئێوە لێرە ڕاو ناکەن لە چنە قوڵایی دەریاچەکەوە؟ بەڵێ ئەچین بۆ بۆ مەنتیقەی ئەولا. بەڵێ. بەس ئێمە دوای ئەم دوای قەدەغەی ڕاو کە تەواو بێ. بەڵێ. هەر بە تۆڕیش ڕاوەکەن؟ بەڵێ. هیچ شتێکی دیکە بەکار نایەن وەکو مەسەلەی کارەبا و قومبەلە و هەندێک بابەتی دیکە. ئەوانە زەرەر گوناحە سەمبانی ئیسفادەی بۆ خۆم هەیە بەیانی سا بچم کارەبای لێ دەم یا کەسێک کارەبا بۆ کارەبای لێدا زەرەری هەیە بۆ ماسیە ئەو ماسیە نامێنێت کەمەکات ئەمان سپاس بۆخوا زۆر جدین بەڵێ ئەنی زۆر جدین لەم ڕاوە بەڵێ ئەنی بۆ ڕاوچیەکان بەڕاستی ئەم ساڵەوە ئەم ساڵ من بزانم نانێڵا مەگەر دەگمەن دەگمەن خەڵکێک ڕووبکاتە ئەمە تێخە نازانێ پێیان لە کاتێکا فرسەتیان هاوەر بێ نا من دەگمەن دەستخۆشیان لێ یەکەم ئیشێکیان کردووە ئیشێکی زۆر جوانیان کردووە بەڕاستی. باشە وەکو مەسەلەی ساغکردنەوەی ماسی ینی کاتێک کە قەدەغەی ڕاو تەواو بێ و ماسیە گرن و ئەیفرۆشن ینی بازاڕی ماسیەکەتان باشە زوو بۆتانە بێ بە پارە؟ وەڵاهی باشە بەڵێ. نرخەکەی فەرقی هەیە لە بۆ ئێوەکە بۆ نانی کیلۆیەک ماسی حەوز بە چەنە و هی بەحر بە چەنە کە کاتی ڕاو حەوزەکە تەواو بە بێ؟ پێنج و نیوە هی بەحرەکە ئەچێ بۆ حەوت و هەشت. لە ناوەڕاستی دەریاچەکە بەلەمێکمان بینی کاک ئیسماعیل و ئەوان گومانیان کرد کە ڕاوچی بن نزیک بووینەوە لێیان پرسیارمان لێکردن بەداخەوە ئەوان بیانویان هێنایەوە کە خەریکی سەرقاڵی کاری شوانین و و ئاژەڵ و شتیان لەم ناوە هەیە. کەمێکی دیکە هاتینە بەو پێی کە کاک ئیسماعیل لە ئەزمموی کارەکەی خۆی گومانی کرد کە ئەمانە سەرقاڵی ئەو ببێتن تۆڕ بنێنەوە بەڵام کە بەلەمەکەی ئێمەیان بینیوە و خۆش دەزانن کە فلاشەری لەسەرەوە دەبینرێت کە ئەمە بەلەمی پۆلیسە هاتینە ئێرە ئاسەواری بەلەمێکە بینین کە دەمون و خۆن کراوەتەوە هەڵگێڕاوەتەوە ئەچینە ئەوێ بزانین هیچی تایە چونکە گومانەکرێت تۆڕی لەوێ بۆیە لەگەڵمانا بن بزانین چیە. تۆ پێ وایە ئەم ژێر بەلەمە نازانم هەستەکەم تۆڕی تیا بێت یای نەبێت. من گومانەکەم تیا بێت لەبەرئەوەی ئەوە ئەو گومانی ژەکەی ئەو دوو کەسی کە ئەو بینیمان لە ڕێگاکە ڕاوچی بن. 100% ئەوانە ڕاوچین بەڵام بە ناوی ئەوەی کە هیچیان پێ نەبوو. چەند پاسەوانەکان پرسیاریان لێ وتیان تۆڕتان پێیە وتی نەخێر. ئەخر هیچیان پێ نەبوو لەویا بەڵام ئەمە دایان ناوە بۆ شەو لەبەرئەوەی شتێکە بینم لە ژێر بەلەمەکەوە لە جوێنی و شتە چێ. ئەمە تایەتی 100% تایەتی. هەڵی بینەوە. یاڵڵا وەرە باوە. با منیش یارمەتیەکتان بەم. ئارە وەڵا پڕە لە تۆڕ. ئارە وەڵا پڕە لە تۆڕ. ئەمە بەرەڵایکی نەستەکە مەکەوێ. با بکەوێ. باش. ئەمە پڕە لە تۆڕ بەداخەوە کە ئەمە وشکە یا تەڕە؟ ئەمە ویستیان بیخەنە ئاوەکەوە بەڵام ئیتر فریانەکەوتن و ئەوە وشکە. کاک ئیسماعیل ئەمە تەڕە؟ ئەمەیان تەڕە. دیارە کە ئێمەیان بینیوە کاک بورهانە دیارە ئێمەیان دیوە و گەڕاونەتە. بینی و ئەوان خۆیان ڕۆژ و شتەکانیان بەجێڵە. تا تا ماوەیەکی زۆری لەبەرەوە چاودێریان نەکردین. دیارە ئێستا چی لەم تۆڕانە برادران هاوکار بن بیخەنە بەلەمەکەوە ئێستا ئێوە بۆ نمونە جارێکی تر بە وردی چاودێری ئەم شوێنە ناکەن یعنی ئەمە زۆربەی زۆربەی شەوان تۆری تیاگیرێ زۆربەی شەوان زۆربەی شەوان ئەمە لەبەرەوەی کە چونکە بۆچی ینی زۆربەی شەوان ئەمە شوێنی هەم کپا کپا هەم شوێنی ماسیشە لەبەرەوەی ئەمانە مەغریب ئەگەر مەجال بێت تۆڕەکان ئەخەن شەو درەنگ هەڵیگرنەوە بەڵام ئێمە مەفرەزەکانمان نییە پێشەوەی ئەوان بکەن یعنی مەطلبە لەوەیە کاک ئیسماعیل ئەگەر ئەمە ئەسێ مە نەهاتین یەک ساعتیکە یەک ساعتیکە ئێمە ناتای ئەم تۆڕانە ئەخرا دوای تۆخستنی ئەم تۆڕانە ئەوان مراقەبە و متابعەیەکی دارستانیان نەکرد و پۆلیسیان نەکرد ئەگەر پۆلیس ناتە دوای سێ چوار ساعت تەقەڕایەکیان نەکرد بە چواردەوری نەکا و تۆڕەکانیان هەڵگرتووە بەڵام ئەگەر مەفرەزە باتایە خۆیان وەکو چۆن ئێستا دوور کەوتوونەتە دوورە کەوتن و تۆڕەکانیان باشە بەجێ بەپێی یاسا کاک ئیسماعیل ئێوە مافی ئەوەتان نییە بەلەمەکەش بەرن یان بۆ نا وەسائیلی بەرە پێویست وەڵام نییە بۆ ئەوەی کە مافی ئەوەمان هەیە بەلەمەکانی بن بەڵام زۆر جار ئەمانە کە چونکە دوور و ڕێگاکەمان نینە و شتی پێویستمان پێ نییە کەرەستەکان ببەین لەبەرئەوەی ناتوانین ئەمانە هین بکەین بیان بەین. یەعنی ئەگەر ئەو بەلەمە مەکینەیەکی لەسەر بوایە سلفێکە پێ لێیاوەتان بەن. نەک مەکینە ئەگەر ئەمە بەڕاستی یەعنی کەرە شتمان هەم پێ بوایە ئەمانتوانی بیبەین. بەڵام ناتوانین سەر لێرە ڕێگا دوورە بە سەعاتی سەعات و نیوە بۆمان ڕاناکێشێ. بەس ئەم تۆڕانە زۆر زۆرە کاک ئیسماعیل. ئەوە زیاد لە یانی ئەوە یەک چی؟ دوو سێ چوار زیاد لە پێنج پانزە بۆ 20 تۆڕە بێت. پانزە تۆڕ. پانزە بۆ 20 تۆڕە بێت ئەوانە. خۆ بەلەمێکی ژاو بەرەو ڕوومان جا نازانم ئەگەر ئەوان خاوەنی ئەم تۆڕانە بن. وەڵا ئیتر ئەگەر خاوەن. ئەگەر هاوکارم وێنەگرەکەم نیشانیم دا نازانم بەلەمە دەورو خولی داوین جا ئیتر ئەگەر چی بە مەسەلەکە نازانم ئەم کوڕە گەنجانە خۆ گەر خاوەنی تۆڕەکانیش بن نایەن ئێستا خۆیان بکەن بە خاوەنی نازانمەوە دیارە لەگەڵ پاسەوانەکانیەوە گرفتیانێ حەزەکەم بچینە ئەوێ. باشە ئەوەرە کاکە تۆ باشە باش تۆ وەرە جا باشە باشە والله خۆم دایناڵم ئێ باشە تۆ وەرە ئێمە جارە سەر خۆم من کورە تۆ باشە تۆی تۆیە بۆچی بۆ بۆچی نایەڵی هی تۆیە گەورە تۆر وشکە هی تۆیە قەدەغەی ڕاوی ماسیە بۆ تۆڕەکە نابن بۆ لێ دایەنی خاڵۆ گیان ئەمە شوای ئەمە تۆر لەویان بۆ دائەنێ تۆ گوێ بگرە گوێ بەس گوێ بگرە گوێ تۆ وەرە خوارە جارێ باشە وەرە خوارە تۆ تۆ وەرە خوارە دەی تۆ جارێ وەرە خوارە باشە وەرە خوارە تۆ وەرە خوارە تۆزێک بە لەسەر خۆت و پێویست ناکە تۆ گوێ بگرە لە من گوێ بگرە لە من گوێ باشە باشە گوێ بگرە گوێ بگرە بەس گوێ بگرە گوێ بگرە ئەمە گوێم گرت ئەمە حرمەتێک تۆزێک گوێ بگرە باشە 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 تۆ گوێ بگرە بۆسە کاکە بۆسە تۆ ئەو تۆڕە معقولە 20 تۆڕیا دانیت لەکوێ ئەلە ژێر بنەما خاڵۆ ئەگەر بگەڕێ لە ئەم بەحرا ئیسا بڕۆ سەر هزار تۆرسیۆن بۆ خۆم 2000 لە قەرامە حرا ها لە لە قەراخ ئەم بەحرا 2000 دەبم بەسەر بم بەسەر دە تۆڕێکی ئەوەی بەرتەدەم سەو تۆڕە بەرەدەم خۆم هەر نەگیریا لای سەو تۆڕە بەرەدەم کام تۆڕە ئەو تۆڕە دەم ئەو تۆڕە هەر وشکە ناگیری تۆ گوێ بگرە تۆڕی گوێ لێ. هەر وشکە تۆ گوێ بگرە والله خۆم بەس گوێ داناوە بەس گوێ بگرە گوێ گوێ تۆڕ دانراوە چی تۆڕ دانراوە خاڵە با قسەی بۆ ئێوە بکەم دەی. ئێوە مدیرن هاتین بەڵێ ها نەژدەی وا هەیە لە ئەم بەحرا. و پۆلیسەکانی وە شەی وایە حرەسی بەلەوانە گرت و ڕێگای خایژێ ئەو ئێمە هاتی ناوەکەی ناوەکەی بڵێ ئەوە من ئەو ناوی کەس بەرپرسە نازانم. ناوەکەی نابێ پۆلیس هاتیە پۆلیس هاتیە لە ئەم بەحرا نەژدە هاتیە نە ماتۆڕەکەی لە تۆڕی کابرا هەڵدا لە تۆڕی ئەولاتری گرتیە کێ بڵێ فڵان ها ناوەکەی بڵێ ناوی ناوەکەی کەس نا. نازانم بەس ئەی، ئەوە ئەی سەیرم تۆ هەیە کاک کردیە. ئیسماعیل خەڵک لێرە ئاوا تۆڕ سەیرم بنێتەوە نا والله. کاک ئیسماعیل تۆی بەڵێ کاک ئیسماعیل تۆی بەڵێ. ها بەڵێ. تۆی بەڵێ. واللهی ئەمەنە گەندەڵی کریا لەم بەحرا کەس نەکریا کەی بۆچی کراوە کەی کەی ها؟ بۆ بەرچاوی خۆمەوە ئالی ئێ کەی کەی ها هەموو مەنعێک ئەنێ قسە هەیە خۆ وەرە کاکە ئەم دوو ڕێز ئەبێ- ڕێزی هەر هەمووتان لە کاک مەقەدەم و محەممەد. هەتا عەریفێ بانی سەر و بانی با چاو من قسەو بۆ بکەم من دوو سەعاتە لەگەڵیانە باش بە درێژایی ئەم بەحرە هاتوین و ئامادەش نیم بۆ نمونە شتێک بڵێم کە وا نییە ئەوە هەمووی ستافن لەگەڵ ئێمە هاتوون ستاف. یەک تۆڕ چییە ئێمە نەماندیوە لەناو ئەو بەحرە تا ئەم بەڕێزانە چاوی لێ بپۆشن هەڵی نەگرنەوە ئەوە بەپێی یاسا تۆمەتە تۆ کە پەنجەی تۆمەت ڕاکێشی بۆ خا تۆ هێزێکی ئەمنی کامیرەکەی هایلتەکیانە ئەوە ناکەن نا نا ئاخر کامیرەکەی دەی خۆ خۆ هایلتەکیانە ئێمە چاومان هەیە قەزا ئەوە لە من ناکرێت تۆ نا نا گوێ خۆ لە ئێمە من چاومان هەیە بینینە ناو ئەگری بەحرەکەیە عەقڵ نەبی بۆ دعا بێ ئیسپاتی نابێ ئەوە ئەوە ئەبێ ئەوە ئەوە ئیسپاتی تۆمەتە چی تۆ ئیسپات ئەڵێی. ئەبێ ئەوە ئیسپاتی کوڕە خاڵە گەورە وبان ئەو بۆ یاڵۆ دارستان. وبان ئەو یاڵۆ تۆ گوێ لەم نەگری وبان ئەو کەشۆ بینامن تۆ گوێ لەم نەگری گەولی یەگرم تۆمەت نابێ دروست بکەی. تۆمەت نابێ بۆ بەڵام بەس خاڵۆی گیان ئێمە حرمەت دەگرین تۆ کوڕە ئەندامە. حرمەتی ئەبێ وبانی قسە سەر بزانی. وبانی چاوم حرمەتی ما نەتێ گەڵاو نەبێ هەر کەسێکە لە هێزی ئێمە لە هێزی دەربەنە شارەزوورە بڵێ فلان کەسە ناوەکەی پێ بڵێ ناوەکەی با پێ بڵێ یاسای ئەگەر ئیجرائاتی خۆم یاسایی پێ لەگەڵ بڵێ خوێڕی ئەگەر ناوی خۆشم خۆم خەڵک پێ بدەم بڵێ ئەگەر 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 قسەش بیشزانم مەکە لە ئەگەر خۆتەوە. بیشزانم ئەخر ئەو قسە لە تۆمەتە. خۆمە ناکەم شتەکە قسە لە نەبینم خۆتەوە قسە لە بکەی. خۆمە ناکەم من من ئیشم چیە من ها؟ ناسی ناوەڵا لە تەمەنی ژیاندا من بینیوە ناوەڵا دێم ئەرە سایەقی- وەڵا بینامی من سایەقی و بەلەمم ئەرە وەڵا بینامی هاتێ بەڵگەیم پێ بڵێ بڵێ لە فڵان چی؟ شوێن تۆ فڵان بەلەم و خاڵە گەورە ناتمەتە پاڵ و ئاوا سەیر و کەم و زیان خۆم ئەی چی؟ کابرا ناوە ئەی چۆن لە خۆت فشۆ ئێمە هاینە چی چۆن لە خۆت فشۆ تاریک یەک ساڵە هام لەم بەحرا هەر کەسێ بڕۆن. نایاسایی کردووە گوێیم بادا ئەگەر دۆشکەی چوارولە لە پشتی وەوێ شەو بۆ هەشتی بەیانی من هام لەم ئاوا بەڵێ تۆڕە بین و تۆ بەس من تۆڕ لە دەرەوە ناو ڕاستی خۆشە هەر تۆڕە لە ئاواوێ کە دایەخە ئەو تۆڕاوە حتا ئەم دەقە مەبەستم قەت لەو قسەی ڕۆژێ. ئەوە کاڵە چاوپۆشیتان لە تۆڕی خەڵک چا کردووە. ئەو بابێت با ئەگەر ئازایە با ناوی من بدا بێژە چاوپۆشی کردە وعدی پیایە دەست لەو وەزیفە و معاش و هەموو شتی هەڵگرن بەس بیسەلمێن شەمێران زمکان شارەزوور هەمووی شوێنێک نییە یادگارێکی شەوانەی ئێمەی تیانەوێ بە شەڕە تەقە ئەو بە قسەیە بۆ من زۆر جێگەی ئا، دڵنیایی یەک بێ کە شتە. بۆی سبەینێ کە نا بەرنامەکە من ئەوان خەڵک خۆشی نەڵێ چاکەزانێ گومان بخاتە سەر کارەکان ئەوان جیاواز. خۆشیان چاکەزان خۆیان خۆ خۆی ئەوە خۆی گرتومە ئەوە خۆی بۆ خۆی یەکیانەوە بابەتی گیراوە بۆ ئەوە بابەتی بکەین. کاکە تۆ خۆی نەگیریای براکەم من ئا تۆ نە برام گیرا خۆم. ڕەحمە برایەک بەخواوە ڕەنگی لە خۆیەکا بۆی ئا، خۆی برام. یەکێ لەوانەوە کە گیراوە گیراوە زانی چۆن. لەسەر چی؟ گیراوە لەسەر ڕاو تەبعەن نایاسا ئێمە ئیشی ئێمە خۆت کلیە تازەکی گیراوە یان پێشتر؟ پار ڕاوی پەلەوەر. پار. ئەزانی چییە کە تۆ وەزیفەکە ئەوە بوو هەموو شتێکی تێکەوێ دائیمەن من ێژم 21 ساڵە حتا ئیسە ڕۆژێک یەک ڕاوچیمان نەگر بێژێ بەخوا ڕاوچیم هەموو کەسێک کە ئەیگری مبەڕیرێکی بە دڵنیایەوە ئەڵێ تۆ- بەخوا ڕاوم نەکردە ئەڵێ بەخوا هیوامان گرتێ سوێن بەخوا پاڕات و لەو عرضە بۆ ئاسمان وتێ 250 مابی هیوامان گرتێ و دێ بەخوا گورچی لێم ناڵەکەم وێسیا یعنی زۆر ناڕەحەتە ئەم ئیشانەی ئێمە زۆر ناخۆشە. چاوپۆشیمان لە یەک کەس نەکردووە حتا ئێستا هەر تا ئێستا ئێمە بەڕاستی لەم دەریاچە ئەمساڵ بەقی ئەمساڵ ئەم دەریاچە نەپارێزراوە ئەوەندە تۆڕمان گرتووە ئەوەندە بە سەدان تۆڕی هەر ئەمانە نیوەی ئەو خەڵکی خزمی ئەمانەیان گیراوە یعنی ئەم جارە هیوادارم هەم ئەم جارە هاوکاریەکەین بەڵام جارێکی تر تۆڕی لە هەر شوێنێک بێت تۆڕەکە شێگرین و جارێک تری بەو شێوە بۆ ئوسلوبە قسە نەکا ئەگەر ئێستەش من پێی ئەڵێم ئەوە کامیرە ئیشەکە ئەوە تەسویرە ئەگەر خەڵکێک ئەزانێک بێمنەت بێت لە کارمەندێکی ئێمەوە هەتاوەکو ئەخیر کارمەند هەتا خۆشمان ئەگەر هاوکاری کەسێکمان کردبێ ئەگەر مساعدەی کەسێکمان کردبێ ئەگەر کەسێک لای ئێمەوە ڕێگەت پێ درابێت ئەگەر تۆڕی کەسێکمان لە ئاوێ داوێت و ئەگەر کەسێکمان لە ناو ئاوەکە گرتبیان و ڕاوماسی کردبێ بەرمان دابێ بێمنەت بێ ئەوە دادگا و ئەوەش کامیرە ئێستا توانی قسە بکات. وەکو ئەزموونی خۆم یانی وەکو کاری ڕۆژنامەوانیەکەم ئەو قسەیە کەم یانی هەندێک قسە هەیە خۆ دەزانی دەچێتە قاڵبی تۆمەتەوە و لە ڕووی یاساییەوە لەوانەیە ئیجرائاتی یاسایی تونگی لەسەر بێ هەنی من هیوادارم ئەوە من سوپاسیانەکەم کە مرونەتیان نواندووە تۆڕەکان تەسلیمیەوە کە ئیتر ڕاوی پێکراوان پێ نەکراوە بابەتێکی ترە بەڵام لە کاتی قەدەغەیە ڕاو مەکەن ئەم سروشتە جوانە بپارێزن چکە موڵکی خۆتانە ینی ئێوەیە بەڕاستی ئەم خەڵکی ئەم سنووری هەمومانە بەڵام ئێوە زیاتر چێژی لێبینن ئێوە سوودی لێبین سەرچاوی داهاتی ڕۆژانەتانە ینی وەختێک ڕاو بکەن کە من ئەو قەدەغی ڕاو تەواو بوو بێ قسەیەکە دەیە شتێکە دێ ناتەوێت داوای لێبوردنێکیان لێ بکەی داوای لێبوردنیان لێکم گەر قسەی غەڵەتم کرد داوای لێبوردنیان لێکم برایگە غەڵەتێکم کردوێت داوای لێبردنتان لێ ئەکەم. حەزم کرد ئاماژە بۆ بم کە ئێمە بەشێکی بەرنمەکەمان خستە شەوەوە تا لە دوای ئێوارە لەبەرەوەی هەم کاک ئیسماعیل و هەم کاک بورهانی ژوان پێ باش بوو کە دەرچوونێکی شەوانیش بکەین بۆ پێی هەندێک لەو ڕاوچیانەی کە لە کاتی قەدەغەدا تۆڕ دەخەنە ناو ئاوەکەوە زیاتر لە شەو نزیکی دەم و بەیان تۆڕەکانیان ئەنێنەوە حەزەکەم لە دەمی خۆیانەوە بزانم بۆ کوێ چین ئێمەوە ئەو شوێنانی کە بەسەریەکەینەوە پێشتر چوون ئایا تۆڕی لە بۆ یاخود نا کاک ئیسماعیل ئێستا بەڕێکەوین بۆ چۆ؟ ئێستا ئەمە تاوان ئەمە سنووری دەربەندیخانە لێرە بە ڕێەکەوین ئەچینە تەنگی سەی محەمە و لێوە سەرەکەوین بۆ تا سنووری زمکان ڕۆین دۆڵی ناوحەو هەیە و چەند سنوورەکە زۆرە ینی بە بەری شەمێرانە ئەڕۆین هەتا ئەچینە سنووری هەڵەبجەی شەهید. کاک گوران ئەچینە کوێوە ئەو شوێنانی کە بۆی ئەچین تۆڕتان لێ هەڵگرتۆتەوە پێشتر؟ بەڵێ هەروەک کاک ئیسماعیل ئاماژەی پێدا ئێستا ئەمە سنووری دەربەندیخان لای خاڵەکەی دەربەندیخانین بەڕێکەین بۆ مەنتیقەی ئەم مەنتیقە کۆمەڵی دی شەمێرە پێڵێ مەنتیقەی شەمێران هەتا دۆڵی ناوحە سنووری ئەم بەشەی دەربەندیخانە ئێمە ئەو سنوورە ئەگەڕێین و پێشتریش تۆڕی لێ بووە چەند جارێک مەفرەزەکانمان هاتن لێرە تۆڕیان هەڵگرتووە جاری وا بە 20 تۆڕ 25 تۆڕیان هەڵگرتووە و لەم کاتی قەدەغەیە بەڵێ بەڵێ لە کاتی قەدەغا بەشەو بەڵێ چەند پێویستمان بە کاتە لەناو ئاوەکە بڕۆین تا وەڵاهی کاتەکەی تر ئەسەر ئەگەڕین مەمە چونکە خۆ دەزانی بە بەحرەکە کە ئەگەڕێ بە بەلایت بە دوای تۆ ڕابگەڕێ ئەوە نییە بڵێن ڕاستەوخۆ بڕۆی کۆمەڵێ پێچ و پلوچ و بەحرەکە بەرفراوانە کاتەکە پێچێ لەوانەیە شەش حەوت سەعاتمان بوێ. لە ڕووی ئەمنیەوە یانی دۆخی دەریاچەکە کۆنترۆڵە لە کۆنترۆڵ کێشە نییە ئێمە مەفرەزە مەفرەزەیشمان هەیە مەفرەزە بە سەیارە مەفرەزەکانمان دەرکردوون بۆ پشتی خۆمان بڵێین بۆ سنووری وەکو پشتکەمین وەکو پشتکەمین دامان ناون لەوێن و خۆشمان بە بەحرەکە ئەگەڕین بۆ تۆڕەکە. زۆر باشە بینەران لەگەڵمان بن و یاوەرمان بن بۆی بزانین ئەم شەوە توانین لەو شوێنانی کە باسیان کرد کاک ئیسماعیل و کاک بورهان ئایا تۆڕ هەیە یاخود هەر شتێکی دیکە کە هەبێ ئێمە وەکو خۆی لە شاشەی کامێرەکانی بەرنامەی سۆراغەوە بتوانە گوازینەوە لەگەڵمان بن. ئەم شوێنی ئێمەی لێوەستاوین لەگەڵ ئەو ئەفسەرە بەڕێزانە تیمەکەیان چەند خولەکێک پێش ئێمە گەشتنە ئێرە دیارە تۆڕێکیان بەدی کردووە وەک لەو بەلەمەی پشتی ئێمە دیارە کە سەرقاڵی هەڵگرتنەوەی تۆڕەکەن جا نازانم ئێستا ماسی پێوە یاخود نابا زیاتر کاک ئیسماعیل ئاماژەمان بۆ پێ با کاک ئیسماعیل ئەو تۆڕە چییە؟ ئەمە سنووری بانەبانەیە ئێمەش تەمان خۆتزانین مەفرەزەکانمان بەسێ بەلەم دەرچوین لە ئێوارەوە ئەمە پێنج بۆ شەش تۆڕە بێت خستویانە ئەمە ئێمەش وەستا کارمەندەکان هەڵیەگرنەوە و ئەگەر ماسی پێوە بوو ماسیە زیندوەکە بەرەڵا ئەکەین و ئەگەر پێی شۆ نەبوو ئەوە تۆڕەکان هەڵەگرین و بەس ئەم تۆڕە پێچێ زۆر گەورە ئەمە پێشتر شەش بەلای تۆڕە نیشانی ئەمە منت دا ئەمە شەش تۆڕە بەڵێ بەس بە دەم یەکۆ بەستویانە تقریبا ئەمە پێچێکە خستویانە هەتا ئەو سەر و ئەم شەش تۆڕە بە یەکۆ هەڵیگرین باشە کاک بورهان ئەو ئەم شوێنەی کە ئێستا ئێمەی هاتوین پێشی شەراوە بە هەمان شێوە تۆڕیان ناوەتەوە بەڵێ بەڵێ ئەمە شەوانە مەفرەزەکانمان دەرەچن هەر سێ بەشەکە بەشی دەربەنیخان و سەیسادەق و شارەزوور جاری وایە بە هاوبەشیین لەیرە لەم سنوورە تۆڕی زۆری لێخرێ لەبەرەوەی تۆزێ ئێرە تۆزێک بۆ بڵێن قوڵە قوڵایی بەحرەکە قوڵەوە تۆڕی لێخەن و تۆڕیشمان پێشەوە ئێمە دەرچین بۆ ئێرە تۆ زۆر دڵنیا بووی لەوەی کە تووشی ئەم جۆرە تۆڕە بین ئەمە ئیشی ئەم شەومان نییە ئەمە چەند شەوێکە من ئێمە مەفرەزەکانمان نییە بۆ ئێرە هەموو شەوێ تۆڕی لێڵەگرین و تۆڕەکەش تەوانە بەر لەگەڵ خۆتان بەڵێ کۆیەکەنەوە لەگەڵ خۆتان بەڵێ ئەمانە ئەوراقیان بۆ ئەکەین و ڕووبەڕووی دادگایان تۆڕەکان ئەکەین. هەڵەگرین و ئەیبەینەوە بۆ دایرە لە دایرە بەڕێز دادوەر ئاگادارەکەین و ئەبێ بە ئەوراق و دوای بە لجنە تۆڕەکان لەناوە بن. زۆر باشە دیارە بەڕێزان حەزەکەم سەرنجتان ڕاکێشم بۆ لای دیمەنی تۆڕەکە کە ئەو برادەرە پۆلیسانەوە سەرقاڵی کۆکردنەوەی تۆڕەکەن ئەگەر چی شوێنەکە تاریکە ڕەنگە زۆر ڕووناکیەکە هاوکار نەبێ بەڵام ئەوەی بتوانین هەڵێن دیمەنەکە بە ڕوونی بۆ ئێوە بگوازینەوە ئەوەنی تا ئێستا من نەیبینم کاک ئیسماعیل ماسی پێوە نابینم کە تا کۆیەکاتەوە ئێستا نەبووە ئەوە ئەوە ئەمە تا ئێستاوە تۆڕێکیانە. ئەوە تۆڕێکیانە؟ ئەو گرێوە تۆڕێکیان. بەڵێ. ئەوە تۆڕێکیان تەواو بۆ ئێستا. هۆکار چییە کە ماسی پێوە نیە؟ بۆنە تازە وەڵایی تۆڕەکەیان لەبەرئەوەی ناوەتەوە. تازە خستویانە فریایان نەک فریای نەکەوتوون ئەمان ئەم تۆڕانە کە ئاخان زیاتر تەقەڕاوی بۆ ئەکەن. بەڵێ. تەقەڕاو چییە؟ بە قەراخ تۆڕەکە ئەڕۆن ئەدەن لە ئاوەکە و بە دار و بە شلی ئەدەن و لەبەرئەوەی ماسیەکە خۆی بدا لە تۆڕەکە بیگرێت. ئەوە ئێستا بینیم ماسیەکی بچکۆلانەی پێوە ئەوە لەبەرەوەی ئەوە ئێشت ئێستا خستویانە ڕەنگە هەمووی نیو سەعات سەعاتێک پێش مەفرەزەکانی ئێمە ئەو تۆڕانیان خستبێت. بەڵێ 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 ئەوتە پێنج تۆڕە؟ ئەمە ئێستاوە بۆ پێنج بۆ شەش تۆڕە بێت ئەمە بۆ سەر چونکە ئەوەی سەر ئەوە بۆ دوو تۆڕەچی هەڵمان گرتووەتەوە. دوای ئێرە بەتەمای چۆن ینی بەرەو چۆ ڕۆن؟ دوای ئێرە ئەمە کە ئێرە تەواو کرد ئەچین بۆ دۆڵی ناوحە لە دۆڵی ناوحە بەرەو زمکان ئەگەر کات و دەرفەت هەبوو توانیم بڵێین کاتمان بەدەستەوە بێ ئەچین بەرەو زمکان. باش بەڕێزان ئەگەر دەرفەت هەبێ و کات هەبێ دەچینە شوێنێکی دیکە هەوڵەدەین زیاتر ئەو شوێنانەشتان پیشان بدەین ئەگەر تۆڕیشی لەبێ وەک دەبینی ئەوە ئێستا ماسیێکی گەورەم بینی پێوەی تاکە تاکە ماسی پێوەیە کاک ئیسماعیل. بەڵێ گرتوێتی ناڵێم تازە خستویانە ئەگەر ئەمە گەر ئەم شەو ئێمە مەسەلە ناتانین ئەوان تقریبن دوو سێ شەو هەڵیانە گرتو ماسی باشی پێوە بوو بۆیان. ئەوە بەدەستی ئەوە هینی ئەوە گەراج نییە بزەیە ماسی بزەیە دیارەوە دوای ئەو ماسیانی کە زیندووە بێت لە تۆڕەکەی بکەن و سەر لە جارێکی دیکە فڕی بنەوە ئێستا ئەوە ئازاد کە بیخەرەوە ئاوەکە بزانە ئەڕواتەوە ئێستا بەس فەقیرە لە تۆڕەکە ئاڵاوە زۆر بە زەحمەت لێ بێتەوە سوورەیە ئەوە تا ئێستا سێ تۆڕ ڕۆشتووە نا سوورە تەواو سوورە لی مادام ئەوە سێم تۆڕ ئەوە سێم تۆڕە ها بینەکە هەمووی دەمج کردو بەیەکۆ بەڵێ بەڕێزان ئەو تۆڕە زۆر گەورەیە وەکو کاک ئیسماعیلیش باسی کرد کە پێنج بۆ شەش تۆڕە بێ ئەنی تاوەکو ئێستا هەر کۆ کرێتەوە تاو بۆ ئێستا ئێستا بەڵام لە چاو خۆشیان ماسی کەم پێوەیە بەو پێی کە ئێستا کاتی قەدەغەیە بەڵام کاک ئیسماعیل ئاماژەی بەوەدا کە دیارە تۆڕەکە تازە نراوەتەوە بۆیە ماسی پێوە نیە ئەشێ گەر زیاد ئەو ماسیێکی دیکە هاتە دەرەوە جا من زۆری ماسیەکان باش شارەزا نیم بەڵام ئەوە دیارە برادران ماسی سوورەیە وەک دەبینن کە ماسیەکان ئەگرن و جارێکی دیکە خەرەوە ناو دەریاچەکە وڵا وردە وردە ماسی زۆر پێوەیە کاک ئیسماعیل ینی هەستەکەم ئەم تۆڕی ئەخیران ماسی زۆر پێوەیە. لە کۆتایی بەرنامەی سۆراخدا دەمەوێت ئەوەتان پێ بڵێم لە دوای گەڕانێکی چڕوپڕ لەگەڵ ئەو تیمە ماندوونەناسەی پۆلیسی دارستان و ژینگەی سەیدسادق و شارەزوور و دەربەندیخان توانیمان گەڕانێک و گوزەرێکی فراوان بکەین هەم بە ناو دەریاچەی دەربەندیخان و بەشێک لە ناوچەی سیروان لە ئەنجامی گەڕانەکەماندا توانیمان یا دەست بگرین بەسەر چەند تۆڕێکی ماسی گرتندا کە پێشتر پیشانماندا لە دیمەنەکاندا ئەشێ بمانتوانیایە زیاتریش لەو تۆڕانە دەست بەسەرا بگرین، بەڵام بە وتەی ئەفسەرانی بەشی پۆلیسی دارستان و ژینگە باسیان لەوە کرد کە بەو پێی ئێمە لە سەرەتای ڕۆژەکەوە لە نێو دەریاچەکە گوزەرمان کردووە ئەشێ هاوڵاتیان یاخود ئەو کەسانەی کە بە نایاسایی لەم کاتی قەدەغەی ڕاوە ماسیە لە ناو دەریاچەکە بوون ئێمەیان دیوە تۆڕەکانیان هەڵگرتبێتەوە، بۆیە نەمانتوانی بە شێوەیەکی چڕ و پڕ ئەو تۆڕانەتان نیشان بدەین کە لە ڕووبارەکە هەڵیەگرنەوە، بەڵام بە هەر حاڵ ئەوەی کە بۆ ئێمە گرنگە ئەوەیە ئەم ئەفسەرە ماندوونەناسانە و ئەم تیمە گەڕۆکە بەردەوامن لە چالاکییەکانیان و خزمەتێکی گەورە دەکەن بۆ پاراستنی سامانی ماسی لەم دەریاچەی پشتی بنەوە و جگە لەوەش یەعنی هەر شتێک کە مەترسییە بۆ سەر سروشت و ژینگە لە هەرێمی کوردستان ئەمان بە دەستێکی ئەمانەتەوە پارێزگاری لێ دەکەن. لە چەند ڕۆژی داهاتوودا و لە کەمتر لە. چەند مانگی داهاتوودا ئەم بەلەمانەی کە لە پشتی منەوەن دەچنە ناو دەریاچەکە و سەرقاڵی ڕاوەماسی دەبن ئەو کاتی کە قەدەغەی ڕاوەماسی تەواو دەبێ. ئێمە ئومێدەوارین هەموو کەسێک لە شوێنی خۆیەوە هۆشیارانە و بەرپرسیارانە پارێزگاری لە ژینگە بکا و پارێزگاری لەو سامانە بکات کە لەو دەریاچەیەدایە کە موڵکی هەموومانە، هەموو تاکێک لە هەرێمی کوردستان دەبێ خۆی بە خاوەنی ئەو سامانە نیشتیمانیانە بزانێ نەک بە تەنها ماسی بەڵکو هەموو ئەو بابەتانی دیکە کە لە ژینگەدا جێگەی بایەخ و گرنگین. هیوادارم هەر یەکێک لە شوێنی خۆیەوە ژینگە دۆستێکی تەواو بە بایەخ بێ و هەموومان پێکەوە بتوانین ژینگە جوانەکەی کوردستان بپارێزین. سوپاس کە تاکو ئێستا لەگەڵمان بوون بینەری سۆراخ بوون و دەمەوێت زۆر زۆر سوپاسی ئەو ستافە ماندوونەناسەش کەم کە لە پشتی کامێرا لەگەڵم بوون کە ئێستا دوو 51 خولەکی بەرەبەیانە ئێمە هێشتا لە نێو دەریاچەی دەربەندیخانین. هەر شاد و سەرفراز بن.